خواردنی فاست فود بە عامەتەن یعنی خواردنی کە خود لە ماڵەوە ئامادەی نەکەی بەراورد ناکرێت بە خواردنی کە خود لە ماڵەوە ئامادەیەکی بەڕاستی لە ڕووی تەندروستییەوە. چونکە تۆ ئەو خواردنی کە خود لە ماڵەوە ئامادەیەکی خواردنێکی فرێشە، خود ئەزانی چەند زەیتیەکی، خود ئەزانی چەند خوێتیەکی، خود ئەزانی ماددەکان چۆن هاتوون، یعنی ئەو مقارنە ناکرێت. لە هەموو جیهانیشە خواردنی خێرا، خواردنی دەرەوە یەکێکە لە هۆکارەکانی قەڵەوی لەبەری لە هەموو عالەمە بەهۆی مەشغڵەتی ژیانەوە، وای لێ هاتۆ کە خەڵکەکان زۆربەی کات خواردنی دەرەوە ئەخۆن، خواردنی خێرا ئەخۆن. لەبەرەوە بەڕاستی ئەو مقارنە ناکرێت لە تەندروستیە، بە تەکیدی خواردنی ماڵەوە باشترە و خواردنی ئەگەر مقارنەی کەی خواردنی دەرەوە ناتەندروسترە لە خواردنی ماڵەوە. بەڵام حتا ئەو خواردن ئەگەر ئێمە ناچار بین بۆ نمونە لە هەفتەکە یەک دوو وەجبەشمان لە خواردنی دەرەوە بێ، ئەبێ بزانین ئەو خواردنی دەرەوەی هەڵبژێرین کە خواردنێک بێ ڕێژی چەوری کەم بێ، خواردنێک بێ تەریقەی لێنانەکەی بزانین برژاو بێیان فڕن بێیان کولاو بێ نەک سوورە و کراو بێ، و خواردنەکە ئەو خواردنە کەمیەتێکی زۆری لێ نەخۆین. یعنی محاولە بکەین ئەگەر جەمێک بوو بە دوو کەس یەک وەجبە داواکەین بۆ ئەوی زیاخۆریتیانەکەین، زیاتر ئەو خواردنەی کە داوایەکەین لەگەڵ یا زەڵاتەیەکی زۆر زۆر داواکەین، سەوزەواتی فرێشی لەگەڵا داواکەین تا بۆ جۆرە زیانێکی نەبێ لەسەرمان.